سڵاوتان لێبێت خوێنکارە ئازیز و خۆشەویستەکانی پۆلی شەش، بە هیوای سەلامەتی و تەندروستێکی باش بۆ هەمووتان. بۆ دەرسی ئەم جارە لە وەحدەی لە جوزئی دووەمەوە وەحدەی پێنجەمەوە دەست پێ یەکەین. نشید الشجرە یانی گۆران هۆنراوەی دار. جمال بلادنا شجرە فروی غصونها نضرە جوانی وڵاتەکەمان چیە لە دار و درەخت و سەوزاییایە فروی غصونها نضرە واتە لقەکانی لقی درەختەکە و هەمووی سەوزایەکان چیەکە وا ئەکا چاوت تێر بێ لە سەیرکردنیان. وقم وازرع ولا تقطع لنجنی الزهرە والثمرە هەستە بچێنە و مەبڕەرەوە واتە هەستە یانی گوڵ بچێنە دار بچێنە و مەشیان بڕەرەوە بۆ ئەوەی چیمان دەستکەوێ گوڵ و بەروبوومەکەیمان دەستکەوێ. بلادی تبهج النظر ویطلع حسنها صورا بۆ ئەوەی وڵاتەکەمان شارەکەمان چی بکا مەنزەرەیەکی جوانی هەبێت و سەرنجڕاکێش بێت و ئەها وێنەیەکی جوان لەبەرچاوتا دروست بێ. فمن الثلج الى مرج الى تل ترى عبران یانی لە بەفرەوە بۆ سەوزایی واتە ها لە دوای زستان بەهار هێت یانی مەبەستی ئەوەیە کە گوڵ و گژوگیا و دار و درەخت ئەمەی ئەگەشێتەوە. زمان زرع قد اقبل فهات رفشه ومعول یانی ئێستا کاتی کێڵانە کاتی ئیشکردنە رفش بیهێنە خاکەناز و پاچەکە ئەمە رفشە ئەمایە رفش ئەمیش چیە معولە واتە خاکەناز و پاچ. وقم واعمل ولا تکسل وحی الحقل والجدول هەستە تەممەڵی مەکە و ئیشەکانم بکە بۆ ئەوەی کێڵگە و ڕووبارەکان بژێتەوە. نشید الشجرة جمال بلادنا الشجرە فروی غصونها النضرە وقم وازرع ولا تقطع لنجنی الزهر والثمرە بلادی تبهج النظر ویطلع حسنها صورا فمن الثلج الی مرج الی تل تری عبرا. زمان الزرع قد اقبل فهات الرفش ومعول وقوم واعمل ولا تکسل وحی الحقل والجدول حلیم دەموس. خوێندکارانی ئازیز و خۆشەویست ئەم نەشیدە بنووسنەوە و لەبەریشی بکەن. نشید الشجرە. جمال بلادنا الشجرة فروي غصونها النضرة. گوڵەکانم دوای ئەوی نەشیدەکەتان نووسیە و لەبەر لەبەرتان کرد تەمارینەکانی حل کەن. ئێستا بزانین چۆن تەمارینەکان حل ئەکرێت. تمرین الاول املأ الفراغ بفعل المناسب. ئەم ئەمە نەشیدەکەیە هەمانە بەڵام چی ئەکەی بفعل بە فعلێکی مناسب تۆ ئەم فەراغانە پڕ ئەکەیتەوە. جمال بلادنا شجرة ف فراغ غصونها نظرة و فراغ و فراغ ولا فراغ لفراغ زهرة وثمرة. تۆ ئەم کەلیماتە ناقسانە لە قەسی لە نەشیدەکەیا هەیە تۆ ئەتوانی بەوە پڕی کەیتەوانێ. تمرین الثاني ضع الدائرة حول مرادف كل من كلمات والعبارات الآتية. ئەم کەلیماتانەی یاوینەتێ ئێمە ئەبێ مرادفەکەی دیاری کەین. مرادف یعنی نفس المعنى یعنی هەردووکی یەک مەعنای هەبێ. ڕەوی مرادفەکەی اقطع ازرع اسقی کامیان بە ڕاست ئەزانی بکەرە دائیرەیەکەوە یعنی بکەرە بازنەیەکەوە. تبهج النظر تزعج النظر تسر النظر تملأ النظر. نجنی نقطف نأکل نمسک حی حی ألقي التحية خاصم رد التحية. تمرين الثالث ابحث في النص عن الأضداد الكلمات الآتية. واتە لە نەستەکەیا تۆ زدی ئەم کەلیمات زد یعنی عەکسەکەی عەکسی ئەم کەلیماتانەم بۆ بدۆزەرەوە لە گۆرانیەکەیا هەیە خذ ذهب قبح یابسة عەکسی ئەمانە لە گۆرانیەکەیا هەیە و بینوسە لەلایەوە. تمرین الرابع اشطب ما لا يتعلق بالزراعة. واتە ئەوەی پەیوەندی بە زراعەوە نییە تۆ چی ئەکەی زەربێکی بەسەراهێنی. شجرة زهر فرن ثمرة منشار رفش معول حقل. تمرین الخامس تمرینی پێنجەم داوای چیمان لێکە عەمودی یەکەم بگەێنین بە عەمودی دووەم بەڵام بزانین لەگەڵ چیە مناسب ئەبێ. بلادي ويطلع فمن ثلج إلى تل زمان الزرع فهاتي وقم واعمل وحيي. عمود الثاني إلى مرج قد أقبل ولا تكسل تبهج النظر ترى عبرا حقل وجدول حسنها صورة رفشة ومعول. تۆ عەمود یەکەم ئەخوێنی تۆ بزانین لە عەمود دووەمیش ئەخوێنی تۆ بزانین کامیان ئەگونجێت و ئەی پێی ئەگەیەنی. تمرين السادس استخرج من النص أفعال التي تدل على طلب. واتە تۆ دیسانەوە هەیت گۆرانیەکە بە باشی ئەخوێنێتەوە ئەو فعلانی چی ئەکات داوا ئەکا یعنی طلبە داواکاریەت و ئەینووسیت بۆ. تمرين السابع اكتبوا متابعا مثال. ئەم نموزەجانەی یاوینەتێ ئەڵێ تۆش وەکو ئەمانە لەسەر شێوەی ئەمانە نمونەم بۆ بنووسم. زەمان و زەرعی قەد ئەقبەلە زەمان و دەرسی تۆ ئەبێ تەواوی کەی. فهات الرفش ومعول فهات الكتابة وفرغ تۆ ئیتر ئەبێ تەواوی کەی وەکو ئەم نمونە هەنە. وقوم واعمل ولا تكسل تۆش ئەبێ چی بکەی؟ دوو ینی سێ فعلیکە لێرەیە بنووسی وەکوە بەس وەکو ئەمەی کتێبەکە نەبێت تۆ ئەتوانی خۆت چ ڕستەیەکە بە باش زانی لێرەیە بینووسیت و تەواوی کەی. بەڵام گوڵەکانم محاولە بکەن ئەو تەمرینەکان کە حلی ئەکەن لە کۆمێنتا داینەن چونکە خۆم ئەیبینم.